ئەو خەڵاتە کاکە جێگر ڕیشەی خۆشەویست بۆ ڕێبوار چەمچەماڵی، کاکە عەبۆ قەدەر، بۆ کاکە عەمە خۆرانی خۆشەویست، بۆ ستافی کافتریای کاکە سەنگەر سماقولی، بۆ سامان پێنجوێنی، کاکە ڕامیار بەرزنجی، کاکە عەمە پێنجوێنی، زریار کافتریا، ڕەمەزان زەمەنی، ئاسۆ کەرکوکی، فەرهەنگ شەمامی، ئاسۆ کەرکوکی، کاکە فەلاحی شێخ حەسەنی، کاکە فەرەک شەمامی. یاڵڵا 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 مسافر یاڵڵا. یاڵڵا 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 یاڵڵا. ماڵە بابم پەروانە گردم گۆسەم پێدانا، ماڵە بابم پەروانە گرم و گۆسەم پێدانا، لەو کۆڵانە باریکە یەک بوو کردمە دێوانە، دەیوت واسم لێ بێنە هەموو گیانت تاوانە. ئەو شەو میوانی منە پایەدار بێ کاک شوانە، ئەو شەو میوانی منە پایەدار بێ کاک شوانە، کاکە شوانە بە چاوت گەلێک مەردە دێوانە، ڕۆژێ میوانی ئەو بووم چوومە ماڵ کاکە شوانە، من پێڵاوی غەریبیم لەنێو ئەو ماڵەدانە، ناسراوەکەی ناسراوە خۆ بە شوانە ڕمانە، لەو کاتەی خۆشم دەوێ درۆ ناکا دێوانە، لە ماڵێ خانەدانە سڵاو لەو دیوەخانە، لە ماڵێ خانەدانە سڵاو لەو دیوەخانە، لەیدەن بە شادی لەیدەن، لەیدەن بە شادی لەیدەن لە بۆ میوانەکانە، ئەوە دیار بۆ دەڵێ بۆ دەڵێ لەو بەندانە، بۆ ڕێوار چەمچەماڵی دەنگم دەڵێ هاوانە، دەربەستە خزمەتیدام بە خۆ بۆ میوانانە، بۆ ڕێوار چەمچەماڵی گەلێک بەردەن ئەوانە، فقط لە شاری ئەولێر لەگەڵ شارەهای ئەولێر مەبخۆرن بۆ دێوانە، لە جادی حەل لە شۆیا بێ حەلی حەلەکانە. هەی لەیدە بە شانی لەیدە ئێوەش دەیدەن مەردانە، بۆ خۆم سڵاو دەنێرم سڵاو بێ لەو گەنجانە. هەی بۆ خۆم سڵاو دەنێرم سڵاو بێ لەو گەنجانە، ئەوی شەڵمەت مەتک هاوکاری هونەرمەندانە، دایم لەگەڵ خۆمانە دەربەستە خزمەتینا سڵاو بێ لەو پیاوانە، لەگەڵ یاخی بۆ دەڵێ بۆ دەڵێ وا دێوانە، خۆشی کاکە تەحسین بۆیان بڵێم ئەلێرانە، سڵاو لە فەلوجەی تەحسینم بە مەردانە. سڵاو لە کاکە دەریا. بۆ کاکە فاروق سماقولی، کاکە شۆڕش سماقولی، کاکە هونەر ڕەحیماوە، شوانی عەزیز خدری، ئاری بەلاشاوەی ئەردەلان بەلازادە، کاکە عەمە وەفایی، ئیبراهیم بلباس، کاکە ئالانی مۆبایل، ستافی کافتریای ژیلا، هەر بۆ گەنجانی بنەسڵاوەی، هەر بۆ گەنجانی بنەسڵاوەی، چاومان کەرکوچیەکان بە دیار عەلیەوە، کاکە ڕەهەنجی بارای خۆشەویست، ئەو خەڵاتە لەلایەن سەنگەر سماقولیەوە بۆ ڕەهەنجی بارای. بۆ کاکارکان دێوانەی خۆشەویست، کاکە هیمداد، کاکە ڕێباسیان بەخێر بێ، خاوەن کافتریای یاخی، کاکە ڕێباسیان بەخێر بێ، بەخێر بێ. توقم بایر پستم شەیدای دوو چاوی مەستم، قوربانی ناز و نیگات هەرچێکی دێتە دەستم، بەجێم مێڵە هەناسەم بزانە هەموو کەستم، هەرچی دەکەم و ناکەم تێناگەی لای مەبەستم، لای من یادی تۆ دەکەم بە دڵ و ژیان و هەستم، هەزار خۆزگەم بە شەوەی لە ژوانێ لێوە دەگەستم، ئەو شەوەم لە یاد ناچێ پەیمانت لەگەڵ بەستم، ئەو هێوارم لێ بڕوا سبەینێ لە خەوێ ئاستم، زۆر بزانم دەکوژرێم ڕۆم دێتمە سەر دەستم، شەر بێت قایشی دەماچەی لەبەر نێکم دەبەستم، بەخۆم و خزم و کەسم دەستمن لە خوازی دۆستم، بۆ شوانەی عەزیز خدری قەت ناڵم لەوی پەستم، کاگاری بەلاشاوە هەر ئەوە خۆشەویستم. بۆ عاری بەلاشاوەی هەر ئەتۆی چاوی ڕاستم فەرماندەی فەرماندانە من پشتی پێ دەبەستم من پشتی پێ دەبەستم یاڵا مسافر یاڵا ماشێن دەڕۆن بۆ خانێ دەوای دەردەکەم جوانێ سیک چۆڵەکە زۆیبانێ ماسی بەعری عومانێ سەد خۆزگەم کا بەدوێنێ ئەفساد بۆ دوکانێ بژی ئەمە وەفای شای بە سەپال نازانێ لەگەڵ کاک دیار دەیڵێم وەکەڵ دێتە مەیدانێ وەکەڵ دێتە مەیدانێ. بۆ عومەر ڕووسی خۆشەویست کاکە فەرەنجی خەیات کاکە ئەردەلان مەلازادە دووبارە فەرماندەی فەرماندان ئاری وەلاشاوە بۆ شوانی عەزیز خدری بۆ بارزان تاقانەی بۆ پشتیوانی مۆبایل کاکە ئالان مۆبایلی خۆشەویست هیوای مامە خولەی هەر بۆ هیوای مامە خولەی. يلا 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 نصاري لخوباي رشدي بيض الله خني دلو عايشة يشيني ما شوراي عمري عزيزم دانا لصرتو بخوراي هرشيم دسكو لشاي دامتو بخوراي ورب قربان دبم تو جد يشتم بدواي بو همو ميوانكان بو همو ميوانكان بو يلين بيرياي لقلا ماشي خيال بو كزناكين رياي خاوة چندين نوارين ژیاوین بابرایی بۆ هەموو میوانەکان منیش دێمە کۆتایی دەگیا ڕەبی بەخێرێ منیش دێ.